دەستخۆشی بۆ هاوکارانمان بۆ ئامادەکردنی ئەو ڕاپۆرتە. هەر لەسەر ڕۆژی جیهانی پشیلە ئێمە گفتوگۆ ئەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆرە لاڤین عەبدولوەهاب، پزیشکی ڤێتەنەری. بەڕێزیان ئێستا لای ئێمە میوانە. دکتۆرە زۆر بەخێر بێی. سڵاو لێ بێ و بەیانی باش دکتۆرە گیان، سەرچاوان خێراتین. لەگەڵ هاوکارم لانە و لە ڕاپۆرتەکەی ئەو بە کۆمەڵێ داتاوە کۆمەڵێ زانیاریاینێ کە لە جیهانا چۆن پارێزگاری لە پشیلە ئەکرێت و ئەو داتایانەیە کە ئەخرێتە ڕوو و لە ڕووی تەندروستی و لە ڕووی خواردنەوە. بەڵام ئێمە با لەوە دەست پێ بکەین مادام ڕۆژێکیان بۆ پشیلە داناوە گرنگی و تایبەتمەندی پشیلە خۆی هەیە ئیتر ئەو پشیلانەی کە لە نێو ماڵەکانان ئەو پشیلانەشی کە لە دەرەوە ئەژین ئێمە چۆن بتوانین ئەم ڕۆژە چۆن لە جیهانا بە کۆمەڵێ چالاکی بەڕێوەبەن ئێمەش هۆشیاریمان هەبێ مادام کردومانەتە بەشێک لە ژیانی ڕۆژانەمان و لە ماڵەکانا هەمە توانین بڵێین ئەندامێکە لە ئەندامەکانی خێزان چۆن بتوانین هۆشیاریمان هەبێ بەرامبەر ئەو سێ خاڵەی کە من باسم کردی با یەک یەک دەست پێ بکەین لەوەی کە پێش ئەوەی هاوکارم لانە باسی شتێکی جوانی پێش ئەوەی بڕیار بەی پشیلەی بێنیتە ماڵەوە بڕیارێ لەگەڵ خۆت دابێ کە چۆن بەخێوی ئەکەیت با لەمەوە دەست پێ بکەین. یەکەم شت کە ئەمەوێت دەست پێ بکەم ئەوەیە کە پشیلە بووکەڵەیەک نییە، پشیلە یاری نییە کە تۆ لە هاوینا بیکڕی بۆ مناڵەکەت یا وەری بگری بۆ مناڵەکەت و کە مەکتەب دەسی پێ کرد فڕێیتەوە کۆڵان یا کە چووە پۆلی دوانزە بڵێی من کاتم نەماوە بۆی مەجالم نەماوە بۆی ناتوانم بەخێوی کەم. بیبەخشی یا بیەی بە کەسێکی تر یا وەکو ئێستا کە لە زۆربەی شارەکانی کوردستانە و لە هەموو جیهانیشا بەڵام لە کوردستان ئەم دیاردەیە زۆر زۆر زیایی کردووە کە خەڵک پشیلەکانیان یا فڕێ ئەیەنە سەر جادە یا ڕۆژانە بە ڕێژەیەکی زۆر زۆر خەڵکە بینین کە ئەم پشیلەیە دائەنێن بۆ بەخشین و ئەیەنە کەسێکی تر بە جۆرێ لە جۆرەکان ئەڵێن خۆمانی لێ نەجاتێین. باشە پشیلەکە لە ڕووی دەروونیەوە ببورە قسەکەشم پێ بڕی هەست بەوە ئەکا دکتۆر لاڤین؟ بە دڵنیاییەوە کاتێک کە تۆ پشیلەیەک لە بەچکەییەوە یا لە تەمەنێکا ماوەیەکی باش لەگەڵ خۆتا بەخێویەکەی لەسەر نیزامی ئەم ماڵەی خۆت ڕای ئەهێنیت ئەم پشیلەیە لەگەڵ تۆیا ئەگونجێ لەسەر ئەم نیزامەی تۆ ڕایەت کاتێک کە تۆ ئەیەی بە کەسێکی تر ئەو کاتە تاوەکو ڕایەتەوە لەگەڵ ئەو کەسەی ترا تاکو ڕایەتەوە لەسەر و نیزامەی تر تەئسیرێکی یانی زۆر زۆری ئەبێ لەسەر دەروونی پشیلەکە بێتاقەتە بێت تووشی خەمۆکی ئەبێت ڕەفتاری ئەگۆڕێت. جاری وا هەیە لە ڕقا دەسەکا بەوەی کە میزەکا بەناو ماڵە تازەکەیە یا جاری وا هەیە نان ناخوات یان بەم کەسانەی تر ڕازی نابێت و کاتێکیش کە چەند جارێک ئەم پشیلەیە ئەبەخشرێت کەسایەتی خۆی ون ئەکات ئەتوانین وا بڵێین و کاتێکیش کە ئەم کەسایەتی خۆی ون کرد تووشی حاڵەتێک ئەبێ کە پێوترێ aggression یا پەلاماردان یا پشیلەیەکی هاری لێ دەرەچێ لەبەرئەوەی کە ئەوەنە کەسی گۆڕیوە ئەوەنە دەستی گۆڕیوە ئەو کاتە لە ڕووی دەروونیەوە کاریگەریی زۆر زۆری ئەبێ لەسەر دەروونی پشیلەکە بۆیە بە هیچ جۆرێک تا ئەتوانیت کە قەرارە یا ئاژەڵێک یا پشیلەیەک بەخێو کەی بە هیچ جۆرێک بیر لەوە مەکەرەوە کە بیبەخشیت بەڵکو ئەو بڕیارە بە جۆرێک بە کە من ئەم پشیلەیە معەدەلی تەمەنیان ئەگەر بە شێوەیەکی باش و تەندروست بەخێو بکرێن 10 بۆ 12 ساڵە ئەگەر زۆر باش بەخێو بکرێن ئەگاتە 15 بۆ 18 ساڵ ئەبێت تۆ ئەمەو لە بەرچاو بێ کە تا 15 ساڵی تر ئەم پشیلەیە لەگەڵ منا ئەبێ ئەگەر تەمەنی درێژ بێ تا 15 ساڵی تر وەکو چۆن مناڵێک یەتە ناو عائیلەکەوە ئەبێ هەموو ماف و ئەرکەکانی بەیتێ، بە هەمان شێوەشە بۆ ئاژەڵێک کە تۆ بڕیارەی بەخێوی کەی لەناو ماڵەکەتا. باشە کەواتە دکتۆر لاڤین تۆ پێمان بڵێ ئەگەر کەسێک بڕیاری ئەوە بات بیەوێت پشیلەیەک بکڕێت و بەخێوی کات ئەبێ چ ئەرک و بەرپرسیارێتیەک هەیە کە ئەم کەسە بیگرێتە ئەستۆ خۆی بۆی بە باشترین شێواز ئەم پشیلەیە بەخێو بکات نەوەکو کاتی بۆ تەرخان نەکات هەر خواردنێک بێت بیاتێ ئیتر ئەو ئەرکانی کە لەسەر شانی ئەو کەسەیە ئەبێ چی بێت بۆ ئەوەی بیر لەوە بکاتەوە ئەم ئەرکانە لەوا هەیە، ئەم مەرجانە لەوا هەیە ئەو کاتە پشیلەکە بکڕێ. تەبعەن بەخێوکردنی پشیلە یا هەر ئاژەڵێکی تر تەنها خواردن و ئاو پێیان نییە، ئەرکی تری هەیە، یاری کردنی ئەوێ لەگەڵیا، کاتی ئەوێ بۆی تەرخان کەی، پاککردنەوەی ئەوێ، سەردانی پزیشکی ئەوێت و ساڵانە کوتانی ئەوێت و check up ی ئەوێت، ئەبێ فەحس بکرێتەوە تەئکید بیتەوە کە هیچ نەخۆشییەکی درێژخایەنی تووش بووە یا تووش نەبووە بەتایبەتی کە ئەچێتە تەمەنەوە. بۆیە یەکەم شت کە ئەم کەسە بڕیارێکە کە ئەم پشیلەیە بێنێتە ماڵەکەی، وەکو وتمان بڕیار با کە ئەمە بیر بکاتەوە کە ئەمە بڕیارێکی درێژخایەنە و بە شێوەیەکی باش خۆی بۆ ئامادە بکا. دواتر ماڵەکەی بۆ ئامادە بکا، کۆمەڵێک شت هەیە کە زیانی هەیە بۆ پشیلە، بۆ نموونە هەنێ هەنێ ماڵ هەیە حەزیان لە توحەفیاتە، حەزیان لە شتی جوانە، نا کاتێک کە پشیلەیەک بەخێوەکەی ئەم پشیلەیە یاریەکا بۆ شتانە، شتەکان تەشکێ یا وایەری کارەبایان هەیە، ئەبێ ئەم ماڵەی بە جۆرێک لە جۆرەکان ئامادە بکات کە ئەم ئەم شتانەی تیا نەبێت و ئامادەی کا بۆ پشیلەکە، دوایەوە ئەگەر مناڵی هەیە. مناڵەکانی ئامادە بکات پێیان بڵێ کە چۆن ڕەفتاری دروست و و مامەڵەی دروست بکەن لەگەڵ ئەم پشیلەیە نەوەک کلکی ڕاکێشن گوێچکەی ڕاکێشن ئەزێتی بەن وەکو بوکەڵەیەک بە تونی بیکەنە باوەش ئەمانە هەمووی زیان ئەگەیەنێ بە پشیلەکە خاڵی دووەمیان ئەوەیە کە بزانێت کە بەخێوکردنی ئەم ئاژەڵە ئەم پشیلەیە تێچووی هەیە کاتێک چونکە یانی من هەموو جارێک ئەڵێم یانی بەخێوکردنی پشیلە یا هەر ئاژەڵێک وەکو نان و ئاو نییە تۆ پێویست کە هەموو ڕۆژ هەموو کەسێک پشیلەیەکی هەبێت یا ئاژەڵێکی هەبێت شتێکی accessory یە شتێکی زیایە کە تۆ لەناو ماڵەکەتا بەخێوی کەی ئەتوانی لە دەرەوە خزمەتیان کەی بەس کە بڕیاریا بیهێنیتە ماڵەکەتەوە خۆتی بۆ ئامادەکە خۆت ئامادەکە بۆ تێچووەکانی هەموو مانگێک لایەنی کەم ئەگەر بەسیتترین شتی بۆ بکڕیت لەوە ئەچێ 30 بۆ 50 هەزار تێچووی هەبێت ئایا ئامادەی ئەم تێچووە بۆ پشیلەکەت تەرخان بکەیت و دوای ئەوە ئەگەر هەیە لەناکاو تووشی نەخۆشیەک بێ تووشی ڕووداوێک ببێت تۆ ئامادەی ئەو تێچووەی بۆ بگریتە ئەستۆ جاری وا هەیە تووشی نەخۆشیەکی درێژخایەنە بێت ناچاری کە خواردنێکی بیتێ کە تایبەتە بە نەخۆشی ئەمەش تێچوویەکی تری هەیە. باشە دکتۆرە لاڤی لەوانەیە زۆر جار زۆربەی بینەرەکانمان یاخۆ کەسانەی کە پشیلە بەخێوەکەن پشیلە ئەکڕن ئێستا زۆری ژیانەکان چۆتە ناو city یەکانەوە ناو شوقەکانەوە یانی زۆر جار هەیە پشیلە ئیتر ئەڵێ خۆ پاک شۆردوومە خواردن و ئاوەکەشم بۆ داناوە کە دوایش باسی ئەو جۆری پێدانی خواردنە ئایا بەردەوام خواردنی لەبەردەما بێ یاخو کاتی بۆ دیاری کەی ئەوە جەنابت دەتوانی پێمان بڵێی ئەنجا زۆر جار ئەم پشیلەیە کە دەر بەیانی سەعا هەشت لانە دەرگایان لێ داخست ئێوارە شەو یەنۆ ئەژلە پشیلەکەمان تۆراوە پشیلەکەمان تاقەتی شتێکی نیە پشیلەکەمان میزی کردوە بەسەر جێگاکانمانا چۆن ئێمە کە پشیلەیەک ئەکڕین ئەبێ کاتیشی بۆ دابنێین یانی هەرەوە نیە تۆ تۆزێ خواردنی و لە جامێکا بۆ دابنێیت و بەجێی بێڵی زۆر کەسێ ئەم شێوازە ڕەفتارە ئەکا ئایا ئەتوانێ بڵێ بەخێوکەرێکی باشە بۆ پشیلە یاخود وازی لێ بێنێ باشترە؟ تەبعەن پشیلە خۆی بە تەبیعەتی خۆی کونجکوڵە یانی زۆر زۆر فزولیە حەزەکات کە شتی تازە ببینێ مێشکی دائیمەن ڕاستە زۆر بچووکە بەس زۆر زۆر شتی تیایە زۆر مێشکی ئەجوڵێت. ڕاستە ئەڵێن زوو شتی بیر ئەچێتەوە؟ شتیشی بیر ئەچێتەوە چۆنە یانی memory کورتخایەنی یادگەی کورتخایەنی کەمێک لاوازە. بەس یادگەی درێژخایەنی long term memory زۆر زۆر دوورە هەموو کەسێکی بیر ئەمێنێ ئەزانێ کە تۆ بۆ نمونە حەزت لێی نییە نایەت بۆ لات کە بۆ نمونە بێیتە ماڵی من کە پشیلەم هەیە پشیلەکە کە ئەزانێت تۆ ڕقت لێیەتی یان جارێک هاتوویت لێی ترساویت شتێکە کردووە نایەتەوە بۆ ژوورێ بەس ئەگەر بزانێ. ئەگەر وابێ دکتۆر لاڤین بەس من ئەو پشیلانەی سەر شەقام لە هەر شوێنێک بم بە دوای منەوەن. لەوەچەی سەر شەقامە ئەبین کەسێکی میهرەبانیت لەوەچ جارێ لە جارەکان خواردنیان بۆ دانرابێت لەبەر ئەوە حەزکەن کە بێنە لاتەوە بەڵام بینەوە سەر بابەتەکە. بۆ ئەو سەیریەکە تا خواردنی بۆ دابنێ. هەر سوتفە یانی سوتفە یەکەم لە هەر شوێنێک من بم هەر ئەبێ یەک دوو پشیلەی لێ بێ یانی ئەوە نییە بە تایبەت بێم بۆ لای من چونکە. لەوەشە چاو بچێتە سەری ها چونکە لێیان ئەترسی بەدوایە ئەگەڕێیت. بزەبت ئەوە هەیە جا ئەو کەسە پشیلە لەبەرئەوەی کە وتمان فزولیە کاتێک کە تۆ لەناو ماڵەکەیا بەجێ هێڵی ئەگەر هیچ شتێک لەناو ماڵەکەیا نەگۆڕیت هەموو ڕۆژێ عەینی ڕۆتین بێت یاری لەگەڵا نەکەیت لە بەیانی تا سەعات پێنج کە ئێستا زۆربەی خەڵکی ئێمە کە کارەکەن لە سەعات هەشت و نیو نۆوە ئەڕۆنە دەرەوە تاکو سەعات پێنج لە دەرەوەن ئەم پشیلەیە لەناو ماڵەکەیا خەوتووە دوایی یەتەوە خۆی مەشغوڵەکا بە مۆبایلەوە خۆی مەشغوڵەکا بە سەیری فلیمۆ گرنگی نایات بە پشیلەکەی، ئەم پشیلەیە پشیلەیەکی بێ تاقەتی لێ دەرەچێ. ئێمە ئەو سێ خاڵە گرنگەی کە وتت خواردن خواردن و ئاو یەکێک لەوانە physical health ە ئەوەی تریان mental health ە تەندروستی دەروونی پشیلەکەیە. کاتێک کە من نەهاتم یاری لەگەڵا بکەم هیچ شتێکم لەناو ماڵەکەیا بۆ دابین نەکردبوو ئەوە ئەو کاتە ئەم پشیلەیە لە ڕووی دەروونییەوە نەتوانیوە مافی خۆیی بەیتێ جا لەوەچە شتێکی زۆر بەسیت بێت تۆ ڕۆژانە کەیتەوە کاتێکی بۆ دابنێ بۆ نمونە سەعات هەشت بۆ سەعات نۆ یاری لەگەڵ کە بە پەت بە لێزەر بە هەر یەکێ لە یاریەکان جاری وایە پشیلە حەزی لە چاو شارکەیە لەگەڵ خاوەنەکەیە جاری وایە بەس ئەوەنەی کە تۆ ئەهێڵی لە کاتێکا کە تۆ خەریکی چێژلێنانی. ئەو لە دوورەوە سەیرە بکا یا بێتە لاتەوە خۆی لە قاچ بات ئەوە لەو کاتەیە یانی ئەم ئەم enrichment ە ئەم ئەم هەستت بۆ دابین کردووە مێشکی ئەجوڵێنێ یا بۆنی تازە ئەکات یا جاری وایە کە تۆ دانیشتوویە سەر قەنەفەکەت هیلاکی پشیلەکە یەتە لاتەوە لەسەر سنت دائەنیشێت لە تەنیشتەوە دائەنیشێت ئەو bond ەیە ئەو بێتاقەتیەی نامێنێت و ئەو bond ە دروست ئەبێ ئەو پەیوەندیە دروست ئەبێ لە بەینی پشیلەکە و خاوەنەکەیە و پشیلە وەکو سەگ نییە کە تۆ بڵێی ئەبێ هەموو ڕۆژێ دوو جار سێ جار بیبەمە دەرەوە بەڵکو حەزی لە شوێنەکەی خۆیەتی پشیلە حەزی لەوە نییە کە ببرێتە دەرەوە بۆ نمونە بڵێی من لە شوقەیەکایە وەڵاهی بێتاقەتە با بیبەمە خوارەوە بۆ باخەکە یا بیبەم بۆ پارکێک یا بیبەم بۆ میوانی پشیلە بەوە زیاتر سترێس ئەبێ کە ببرێتە دەرەوە حەزی لە شوێنەکەی خۆیەتی. بەڵام بە مەرجێک لە ماڵەکەتا شتت بۆ دابین کردبێ یاریت بۆ دابین کردبێ. باشە دکتۆر لاڤین لە ناو کۆمەڵگەی خۆمانا هەندێ قسە هەیە لەسەر پشیلە کێ ئەڵێن پشیلە سپڵێ یان پشیلە حەوت ڕوحە ئەمانە بۆ بەم شێوازە بۆ قسە لەسەر پشیلەکان ئەکرێ ئایا پشیلە سپڵەیە ئەو پرسیارێک دووەم شتیش بۆ ئەڵێن پشیلە حەوت ڕوحە ئەمە چیە؟ بەڵێ تەبعەن ئەمە ئەگەڕێتەوە بۆ کەلتوری نەک تەنها کوردەواری لە کەلتوری هەموو جیهانا لای ئێمە ئەڵێن حەوت ڕۆحە لە ئینگلیزا ئەڵێن نۆ ڕۆحە لەبەرەوەی کە پشیلە ئاژەڵێکە تەحەمولی زۆر زۆر شتەکە توانای بەرگەگرتنی هەیە خۆی پیشان نایە کە نەخۆشە بۆ نمونە لە شوێنێکی بەرزەوە کەوتۆتە خوارەوە لە بەرەوەی ئەتوانێت باش خۆی هەڵگەڕێنێتەوە ئەبینێ لەسەر قاچی ئەنی وەستاوەتەوە یەکسەر ئەڵێ ئەمە دیارە حەوڕۆحە بۆیە بەرگەی ئەمانە ئەگرێ بۆیە هیچی لێ نەهاتووە ئەو قسەیە لەواچێ لەوەوە هاتبێت و بەنسبەت ئەوەی کە سپڵەیە ئێمە ئەبێ یەکەم شت لە تەبیعەتی پشیلە تێبگەین لە هەڵسوکەوتەکانی پشیلە تێبگەین پشیلە تەبیعەتی زۆر زۆر جیاوازە لە سەگ کە ئێمە کە ئەڵێین پشیلە سپڵەیە بەراوردەکەی ئەوەیە کە ئەڵێن سەگ بەوەفایە بۆ لە برۆی کە پشیلە و سەگ هەستەکەم بۆ نەعادالەتیەکی تیایە بەرامبەر بە پشیلەکان لە بەرەوەی کە هاتوین بەراوردمان کردووە بە ئاژەڵێک کە تەبیعەتیان زۆر زۆر جیاوازە سەگ بە هەموو شێوەیەک خۆشەویستی خۆیت بۆ دەرەبڕێ یەت و و مرۆڤ زۆر زۆر لێی تێ ئەگا بەس پشیلە لەوەچێ تاکە دەربڕینی خۆشەویست تاکە ڕێگەی دەربڕینی خۆشەویستیەوە بێ کە یەک تۆز چاوی بۆ نوقێنێت و چاوی ئەکاتەوە کە سەیر دەکا وەکو سەگەکە نییە کە زۆر بێتە لاتەوە و زۆر دەری بڕێ. ئەوەی کەیەت وتمان خۆی ئەخشێنێ لە قاچ بۆ ڕێگەیە دەریەبڕێ. بەڵام پشیلە کاتێک کە تۆ عەزێتی ئێستا سەگ ئەڵێ ئەگەر نانێکی بەیتێ بە هیچ جۆرێک گازت لێ ناگرێتەوە. ئەڵێ وەفای هەیە ئەگەڕێتەوە. بەڵێن وەفای هەیە. سەگ وەکو ئاژەڵێک کە لەلایەن مرۆڤەوە دەستەمۆ کراوە تەحەمولی زۆر شت دەکات لەلایەن مرۆڤەوە بۆ لەبەرئەوەی کە ئەوەی بەلاوە گرنگە کە ئەو پەیوەندی بمێنێ لەگەڵ مرۆڤەکەیا بەس پشیلە کاتێک کە غەدرێکی لێکەی کاتێک کە عەزێتیەی کاتێک کە شتێکەکەی بەدڵی ئەو نییە پیاتەکێشێتەوە باشە. لەبەر ئەوەیە کاتە بۆیە ئەڵێن سپڵەیە. بەس سپڵەش نییە یانی تەبیعەتی خۆیەتی. دکتۆرە ئێمە ئەگەر بگەڕێینەوە بۆ چەند دەیەیەک پێش ئێستا لەوانەیە خۆشمان مناڵ بووبێتین وا ڕاهاتبووین یانی وا ڕاهاتبووین پشیلە لە هەر شوێنێک بینین بەردێک هەڵگرین و دوای کەوین بەڵام ئێستا بە خۆشحاڵیەوە بەڕاستی هۆشیاریەکی وا هاتووە یانی ماڵێک ئەگەر پشیلەشی نەبێت هەستەکەی پشیلەکەی کۆڵانەکەی هیچی بۆ نەکات قاپێ ماست یان قاپێ شیری بۆ دانێ ئەڵێ هیچ نەبێ ئەوە بێ زمانە با هیچ تۆزێ نانی بەمێ یان تۆزێ ئاوی بەمێ بەڵام لە کەلتوری خۆمانا بابەتێک چۆتە زینمانەوە یانی هەمیشە لێی ئەترسین ئەڵێین پشیلە یا ساگ گڵاوە نابێ دەستمان بەریکە یاخو بۆ نمونە ماڵێکە چەند کەسێکی تیایە بۆ نمونە حەز ناکەن بەر نوێنیان کەوێ جێگایان کەوێ ئەڵێ ماڵەکەمان پیسەکە یان زۆر جار هەمیشە کە زۆر پشیلەکە لەوانەیە زۆر زۆر تەندروست بێ لەوانەیە هیچ گرفتێکیشی نەبێ لەوانەشە هیچ نەخۆشیەکیشی نەبێ و زیانی بۆ تۆش نەبێ بەڵام تۆ وا بیرەکەیتەوە مادام بەرەو دۆشەکە کەوتووە دەستت بەرەو دۆشەکە کەوێ تۆ نەخۆشەکەیت ئەم شێوازە مامەڵەکردنە لە ڕووی تەندروستیەوە ئێمە چۆن بتوانین هۆشیاری لەسەر وەرگرین؟ بەڵێ تەبعەن ئەمە ئەگەڕێتەوە بۆ بیروباوەڕی کەسەکان. ئەنجا پێش بام بڵێ پشیلە پاکترین ئاژەڵە؟ پشیلە یەکێکە لە پاکترین ئاژەڵەکان لەبەرئەوەی بەردەوام خەریکی خۆپاککردنەوەیە نزیکی چوار بۆ پێنج سەعاتی ڕۆژەکەی بە خۆپاککردنەوەوە بەسەرەبات و کاتێک کە لە دەمیەوە خواردنێک ئەخوات زمانی بە جۆرێک ئەو ڕیشاڵانەی لەسەرە کە ڕوویان کردۆتە پشتەوە لەبەرئەوە کاتێک کە خواردنێک ئەخوا بە هیچ جۆرێک ناچێتەوە ناو قاپەکەی بۆیە تەنانەت لە ڕووی دینیشەوە ئەڵێن کە خواردنی بەردەم پشیلە ئاساییە کە لێی بخۆی لەبەرئەوەی هیچی لێ ناکەوێتە خوارەوە مرۆڤ با بڵێین کاتێک بەحسێک کراوە research ێک کراوە کە بەراوردی لیکی مرۆڤ و لیکی پشیلە و لیکی سەگیان کردووە لیکی پشیلەکە. کەمترین ڕێژەی بەکتریای تیا بووە بەراورد بە لیکی سەگ بەراورد بە لیکی مرۆڤ. بۆ ئەوەی کە نەخۆشیەکان. سەگ و پشیلە بکەین کەواتە پشیلە پاکترە لە سەگ. پشیلە پاکترە، پشیلە بە جۆرێکە کە وتمان زمانیشی ناهێڵێ خواردنەکەی لێ بکەوێتەوە خوارەوە، بەڵام ئەمە ئەوە ناگەیەنێت کە ئێمە بڵێین لە ڕووی تەندروستیەوە هیچ نەخۆشیەک نییە، هیچ شتێک نییە کە بۆمان بگوازرێتەوە، بە تایبەتی کاتێک کە ئەم پشیلەیە پشیلەیەکی دەرەوەیە، کاتێک کە پشیلەیەک کە هیچ چارەسەرێکی تەندروستی بۆ نەکراوە، بۆیە ئەو ئەو بیر و باوەڕێک کە خەڵک هەیەتی ئەوەی کە ئەڵێی ئەگەر توکەکەی بەرکەوێت کێشەی بۆ دروستە بێ یا جاری وایە پشیلەکە بەسەر دیوارەکەیا بڕوا ئەچێ حەو جار بە ئاوەی شوە ئەم ئەم شتانە هەیە ئەمە شتێکی over ە شتێکی وەکو وایە کە بڵێین زۆر زۆر لە حەدی خۆی زیاترە کە ئەوە بکات چونکە باوەڕی یانی پەیوەندی بە بیروباوەڕی کەسەکەوە هەیە نەک بە پشیلەکە. باشە دکتۆر لاڤین ئەی شتێکی تر هەیە نەخۆشی پشیلەی پێڵەن لەلای خانمان بەتایبەت ئەمە زۆر زۆرە بەتایبەت خانمانی دووگیان پشیلەیە بەلایانا بڕوا چوزانم توکی پشیلەکەیان بەرکەوێ ئەڵێ بەهۆی ئەو توکی پشیلەوە بووە مناڵەکەی لەبار چووە مناڵەکەی نەماوە ئایا ئەمە بوونی هەیە ئەم شتە یاخود ئەمە شەر بیر و باوەڕێکە هیچ پشیلەیەک یاخود توکی پشیلە هیچ مەترسیەکی هەیە بەتایبەتر بۆ خانمی دووگیان؟ بەڵێ تەبعەن نەخۆشیەکە پێوترێ نەخۆشی تۆکسۆپلازما، مشەخۆرێکی تاکخانەیە. لای خۆمان هەر نەخۆشی پشیلەی پێ. نەخۆشی دەردە پشیلەشی پێ ئەوترێت، لە ڕووی زانستیەوە تۆکسۆپلازمایە. ئەم مشەخۆرە لە ڕێگەی پیسایی پشیلەوە ئەکرێ بگوازرێتەوە بۆ لەشی مرۆڤ. چ کاتێک؟ کاتێ ئەم پشیلەیە گۆشتی کاڵ ئەخوا کاتێ لە دەرەوە خەریکی ڕاوکردنە. دوای ئەوەی پیساییەکانی نە بە توکی پشیلەکە نە بە لیکی پشیلەکە ئێمە هیچ کێشەیەکمان نییە تەنها لە ڕێگەی پیساییەکەیەوە کە بەر خواردن بکەوێت یا یەکێک کە خەریکی پاککردنەوەی خۆڵەکەیەتی پشیلەی خۆیەتی و بەس پشیلەکە هی دەرەوەیە ئەم ئەم پیساییە بۆ نموونە دەستی دواتر جوان ناشوات شتە خوات ئەچێتە ناو لەشیەوە. ئەگەر هەیە ببێ بە توشبووی دردە پشیلە، بەڵام کەسێکی تەندروست کە هیچ کێشەیەکی نییە کە مەناعەی لەشی بەهێزە هیچ نیشانەیەکی تیا دەرناکەوێت، بەڵام کەسێک کە ئافرەتێکی دووگیانە کە بۆ نمونە کەسێکە نەخۆشی ئەو دەرمانانە وەرەگرێ کە مەناعەی دائەبەزێنێ ئەمانە ئەگەر هەیە کە توشی ببن، ئەگەر توشی ئافرەتی دووگیان ببێ ئەگەر هەیە لە سێ مانگی یەکەما ببێتە لەبارچوونی کۆرپەلەکەی. ئەو خۆڵەی کە پشیلە پیسایی تیا ئەکا ئەو خۆڵەش ئەبێتەوە بەو بەکتریا و بابەتانەی کە تۆ باسی لێوە ئەکەی بۆی کە نەخۆشیەکە بگوازرێتەوە بۆ مرۆڤ؟ تەبعەن خۆڵی پشیلە خۆڵێکی تایبەتە ئەوەی کە ئێستا هەیە لە veterinary ەکان و لە دوکانەکانا خۆڵێکی تایبەتە کە تەعقیم کراوە خۆڵەکە خۆی هیچ کێشەیەکی نیە بەڵام پیسایی پشیلەکە کە تێ کە پیسایەکەی تێ ئەگەر تۆ تا 72 سەعات ئەم ئەم مشەخۆرە گەشە ناکات ئەگەر تۆ هەموو ڕۆژێک پاکی کەیتەوە هیچ مەترسیو نیە لە خۆڵەکەشا. باشە دکتۆرە بابەتێکی کە هەیە لەوانەیە زۆر کەس پشیلە بەخێو کا ئیتر پشیلەکەی نێر بێ یان مێ بێ ئیتر کاتی خۆی هەیە بۆ جووت بوون بۆ بێچوو بەڵام کەسەکان لەوانەیە ئارەزوو نەکەن چۆن ئێستا پوری لانە هەش بێچووی کردووە خۆی حەزی پێیەتی لە ماڵەکەیا بەڵام دە پشیلە و سەگێ بەخێوە کا بۆ خۆی. زۆر کەس هەیە لانە پشیلەکەی ئەبات نەزۆکی ئەکات ئەمە پرسیارێکی زۆری خەڵکە زۆر کەس هەیە ئەڵێ گوناحە بۆ وای لێکەیت و لە ڕووی تەندروستیەکەیەوە ئێوە چۆن مامەڵە لەگەڵ ئەم بابەتە ئەکەن؟ ئەمە یەک شت بە بینەران بڵێم ئەوە بۆی تۆزێ ڕوونتر بێ ئەو بابەتە. ئەویش ئەوەیە کە پشیلە یاخود سەگ یا ئاژەڵەکان بە جۆرێک لە جۆرەکان ئەو bond ەیان نییە، لەبەر خۆشەویستی بۆ نموونە بەچکەیان نابێ، لەبەر حەز بەچکەیان نابێ، process ێکی بە تەواوەتی بایۆلۆجییە، هۆرمۆنێکە کاتێک کە بەرزدەبێتەوە پشیلەکە هێلکە هێلکەکەی پێ ئەگات، جووت بوون ڕوو ئەیا، ساڵانە لە مانگی یەک بۆ دووە، دوای ئەوە لە مانگی شەش بۆ حەوتە ئەم جووت بوونە ڕوو ئەیا، هۆرمۆنەکە هێلکەکانی پێ ئەگا، دوای ئەوە بەچکەی ئەبێت، دوو مانگ بەچکەکانی بەخێوەکا، دوای ئەوە بەچکەکانی. ئەکاتە دەرەوە جارێکی تر جووتە بێتەوە ناڵێ بۆی بە قوربان تخوا حەزەکەم بەچکەم ببێ یان تخوا با جارێ ینی بەچکە بەخێو کەم با هەستی دایکایەتی تاقی بکەمەوە پشیلە و سەگ ئەم ئەم شتیان نییە ئەمە سروشتی سروشتی ژیانی خۆیانە ینی ئەیانەوێ زیاد ینی زیادبوونەکە بایۆلۆجییە بیر ناکاتەوە بڵێ مناڵەکەم بەخێو ئەکەم یان با مناڵێکم هەبێ لە کاتی پیریا بۆ نمونە خزمەتم کە ئەم ئەم شتانە لە مرۆڤا هەیە لە لە پشیلە و سەگا نییە بۆیە کاتێک کە تۆ بڕیار ئەیەی کە پشیلەیەکێ هەیە لە ماڵەوە یەک پشیلە بۆ بەخێوە کرێ یا دوو پشیلە بۆ بەخێوە کرێ کاتێک کەی بەچکە ئەکەی بە پشیلەکە بەچکەیەوێ بۆ نمونە پوری لانە خان ئەڵێ هەشت بەچکەی بووە. هەشت بەچکە بە چی بەخێو ئەکا؟ ئەبێ دوایی بیبەخشێ، ئەبێ دوایی یان مەسرەفێکی زۆر زۆریان ئەکا و ماڵەکەی هەمدیسانەوە پڕ ئەبێتەوە لە بەچکە پشیلەی تر و کاتێکیش کە گەورە ئەبن ئەم پشیلانە جووت بوون ئەکەن لە ناو خۆیانا هەمدیسانەوە بەچکەی ئەبێ. جا لە ئینگلیزیا شتێک پێ ئەڵێ crazy cat lady ئەو کەسەی کە بۆنمونە پیرەژنێکی بەتەمەنە یا کەسێکی بەتەمەنە جاری وا هەیە 50 60 پشیلە بەیەکەوە بەخێوە کات ئەم شتە زۆر زۆرە لە دەرەوە پێڵێن crazy cat lady ڕێک ئەبێ بەوانە یان تەشبیه نەبێت و نەبێ بۆی ڕێزم هەیە بۆ پورە بەس بە گشتی باسی ئەکەم چونکە ناو ماڵەکە پڕ پڕە بێ لە پشیلە و ئەم زیادبوونە بەردەوامە بێ. کاتێک ئێمە یەین ئەو عەمەلیاتی نەزۆک کردنە ئەکەین ئەتوانێ زۆر بە جوانی دایکەکە و باوکەکە یا بۆنمونە ئێستا دایکەکەی هەیە دوو بەچکەی لەگەڵا ئەهێڵێتەوە کە حەزی لە پشیلەیە بەچکەکانی تر ئەیا بە کەسی باش ئەوانیش نەزۆکیان ئەکەن ئەلێرەیا ئێمە وەستانمان ئەم زۆر بوونەمان وەستان بەمەش چی بوو کۆمەڵێک پشیلەمان ڕزگار کرد لەو هەموو نەهامەتی و ناخۆشیەی کە بەسەریان ئایەت. بۆنموونە زیاد ناکەن، بەچکە فڕێ نادرێتە سەر جادە، کەسەکان ئەتوانن بە جوانی بەخێویان کەن و لە ڕووی تەندروستیەوە سوودی هەیە بۆیان، تووشی ئیلتیهابی ڕەحم نابن، تووشی شێرپەنجە نابن، ئەمە بۆ نێرەش و بۆ مێیەش ڕاستە، بۆنمونە لە نێرە تووشی ئیلتیهابی پرۆستات نابن، کۆمەڵێک حاڵەتیان هەیە بۆنمونە میزکردن بە ناو ماڵە، ئەوەمان کەمەبێتەوە. باشە دکتۆر لاڤین ئەمڕۆ کە ڕۆژی جیهانی پشیلەیە دڵنیام لە سەرانسەری جیهانە چالاکی جۆراوجۆر ڕێکەخرێ بۆ پشیلەکان و بۆ کەسانی کە پشیلەیان هەیە ڕەنگە پشیلەکانیان بە جوانترین شێواز ئامادەکەن و بەشداری چالاکیەکانیان پێ بکەن لە لای خۆشمان ساڵانە ڤیستیڤاڵ ئەکرێ لە ڕێگای ڤیستیڤاڵەوە شاجوانی پشیلەکان جوانترین پشیلەکان هەڵەبژێرێت. ئەمانە تا چەند هەنگاوێکن بۆ خۆشەویست کردنی ئەم ئاژەڵانە لە لای مرۆڤ لە لای خۆمان؟ ئێوە تا چەند وەکو پزیشکانی ڤێرتەرنەری لەگەڵ ئەم بابەتانەیەن؟ بەڵێ تەبعەن کە لە ساڵی 2002 بیرۆکەی ڕۆژی جیهانی پشیلە دەستی پێ کرد و داهێنرا ئەم ڕۆژەی بۆ تەرخان کرا لەبەر ئەو خاڵانە و کە کاک سەرکۆ باسی کرد کە چۆن بتوانین ئاگاداریان بین، چۆن بتوانین زانیاری کۆکەینەوە لەسەریان و فێر ببین دەربارەی هەڵسوکەوت و ڕەفتاریان و بتوانین ژینگەیەکی تەندروست و دروستیان بۆ دابین بکەین و لە کێشەکانیان بیانپارێزین کە ڕووبەڕوویان بنەوە. بە ڕەئی من ئەگەر ڤیستیڤاڵی یانی شاجوانی پشیلە کە کە ئەکرێت یا هەنێ ڤیستیڤاڵ هەیە ئەگەر لە ڕووی زانستیەوە بتوانێ خەڵک فێرکا بتوانێ ئەم خاڵانەی تیا بێ شتێکی زۆر زۆر باشە بێ. بەڵام ئەگەر مەوزوعەکە بەس ئەوە بێت کە شاجوانێک هەڵبژێریت یا پشیلەیەک لە ڕێگەی لایکەوە یا لە هەر ڕێگەیەکەوە هەڵبژێرێت و بڵێین شاجوانە، ئەگەر با بڵێم پەیامێکی لە پشتەوە بێت کە ئەم کەسە بە جوانی پشیلەکەی بەخێو کردووە کە یەکێک ئەچێت بەدواداچوونی بۆ ئەکا بزانێت تا چەنێک بەڕاستی لە ڕووی تەندروستیەوە گرنگی پێیاوە لە ڕووی جۆری پشیلەکەوە جۆرەکەی ڕەسەنە، جۆرەکەی تەندروستە، کێشەی تەندروستی نییە و کەسەکە بەڕاستی خۆشیەوێ و لەگەڵ پشیلەکەی خۆیا هۆشیاری بڵاوەکاتەوە کە کۆمەڵگەش ئاگادارکاتەوە دەربارەی تەندروستی و دروستی پشیلەکان ئەوە شتێکی باشە. بەس ئەگەر بابەتەکە بەس شاجوان بێت و ئەمە ڕەئی تایبەتی خۆمە لەوە ئەچێت تا ڕادەیەک سوودی نەبێت، بەڵام لە لایەکی تریشەوە ئەم کۆبوونەوەیە کە خاوەن پشیلەکان بە یەکتر ئەناسێنرێت و یەکتر ئەبینن و ئەزانی کە تەنها یەک کەس و دوو کەس نییە کە پشیلەی بەخێو کردووە یان پشیلەی هەیە، چەنەها کەسی تریش هەیە وات لێ ئەکا کە ئەو bond ە بەقوەتتر بێت و شتێکی باشە بێت. باشە خۆی خۆزگە مادام هەر ئەنجام ئەدرێ ئەم شاجوانە کۆمەڵێک بابەتی زۆر گرنگی تیا بووە یانی لەوانەیە لە زۆربەی وڵاتەکان بە دەرفەتی بزانن یانی کە خەڵکێک کۆ بێتەوە خاوەن پشیلە لەوانەیە لە ڕێگەی کۆمەڵێ پۆستەرەوە کۆمەڵێ زانیاری لەسەر بێ ئەگەر پشیلەکەت ئەم بابەتانەو تیایا بەدی کرد ئەم نەخۆشیەی هەیە یاخود تازەترین پێداویستیەکانی پشیلە لە ڕووی ئەوەی کە شوێنی شوێنەکەی کە تیایا پیسایی یەکە یاخود ئەو گڵە quality چۆنە لە ڕووی خواردنەوە ئەم خواردنانە باشترین خواردنن بۆ ئەم جۆرە پشیلەیە و ئەم خواردنانەش باشترین خواردن بۆ ئەم جۆرە پشیلانەیە ئەمانەی تیا بێت توانی کاری باشتر کەی ئیشەڵا لای خۆشمان ئەمە ڕەچاو بکرێ یەک بابەتیکە هەیە کە زۆر گرنگە زۆر جاری تر لەوانەیە بە بە بەبەستیش نەبووبێت ئیتر لەسەر شەقام بووبێ لا شوێنێک بێ پشیلە سەیارە لێیە ڕۆژانە چەندین ئەم بابەتانە ڕووبەتوانە بێتەوە یاخود زۆر پشیلەمان هەیە کە ئەیبینین لە دوورەوە تووشی کۆمەڵێ نەخۆشی بووە یانی تر دەمی هەمووی بووە بە برین یان گوێچکەکانی کۆمەڵێ نەخۆشی نازانم مێرووە چییە لێی ئەیا ئەم پشیلەی لەوانەیە زۆر جار هەستی پێ نەکا خۆی ئەمانە یەنە بەردەم ئێوە ڕۆژانە لەم نێوەندەشا چەند ڕێکخراوێکمان هەیە کە. بۆ مافی ئەم پشیلانە ئەڕۆن. ئەگەر ئەمانە بەرەو پێشەوە بەرین و هۆشیاری بکەین و لەشی ئێوەش ساغ بێ کە هەمیشە ئەم پشیلانە بەرەو چارەسەرە بەین ئەتوانین بڵێین ئیتر خەڵک بەرەو هۆشیاریەکە بەین کە ئاگای لە پشیلە بێت؟ بە دڵنیاییەوە. تەبعەن کێشەکە تەنها لە ڕێگەی چارەسەرکردنی پزیشکیەوە چارەسەر نابێت کە ئێمە یەک پشیلە چارەسەر کەین. ئەبێ هەوڵ بەین کە ئەسڵەن کێشەکە بنبڕ کەین. بۆ نموونە لە کۆمەڵێک ڕێگەوە لە ڕێگەی هۆشیارکردنەوە پەروەردەوە کە ئێمە لە سەرەتاوە مناڵان فێرکەین کە بە شێوازێک پەروەردە ببن کە ڕێزگرتنی ئاژەڵ و یارمەتیدانی ئاژەڵ لە پرۆگرامی خوێندنیانە بێت و هەوڵ بین کە ئەندامەکانی کۆمەڵگە لە ڕێگەی بۆنمونە موختاری گەڕەکەوە بێت لە ڕێگەی سازدانی سیمینار و کۆڕەوە بێت یا social media یاخود میدیاکانەوە بتوانین وەکو ئێستا کە چۆن ئێمە ئەم هۆشیاری بڵاوەکەینەوە کۆمەڵگا گوێمان لێ بگرێ بۆ ئەوەی کە زانیاری هەبێ دەربارەی بابەتەکە و خاڵێکی تر لە عالەما کە ئەم کێشەیە کە چارەسەر بکرێ بریتیە لە نەزۆک کردنیان بۆ ئەوی کە ژمارەیان بەو جۆرە زیاد نەکا کە نەخۆشیەکانیان بڵاو بێتەوە و خاڵێکی تریش بریتیە لەوەی کە هانی خەڵک بدەین کە کاتێک ئاژەڵێکی نەخۆشی بینی، پشیلەیەک بوو، سەگێک بوو، چۆلەکەیەک بوو، کۆترێک بوو، کە بیگەیەنێتە یا دەستی ڕێکخراوێک کە بتوانن هاوکاری بکەن یا بیباتە ڤێتەرنەری و هاوکاری بکا. و خاڵێکی گرنگ هەیە کە ئەوەیە کە بە خەڵک بڵێم چاوەڕێی دەستی کەس مەکە، ئەگەر خۆت توانیت خۆت بیبە، خۆت بیبەرە ڤێتەرنەریەکان، زۆربەی زۆری نەخۆشخانە ڤێتەرنەریەکان، کلینیکە ڤێتەرنەریەکان بۆ ئاژەڵی بێلانە یانی یا بڕێکی زۆر زۆر پارە وەرەگرن یاخود هەر هیچ وەرناگرن بۆ هاندانی خەڵک و بە خۆشحاڵی ئێستا لە سلێمانی و لە هەولێر و لە دهۆک و لە زۆربەی شوێنەکان ئەم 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 ڕێنماییە ئەم ئەم هاوڵاتیان خۆیان درکیان بۆ کردووە بۆ بەرپرسیارێتی کە خۆیان پشیلە کانی سەر شەقام بێنن بۆ نێو بە خۆشحاڵی ئێمە ڕۆژانە لە کلینیکە ئەگەر دە حاڵەت ببینی یەک دوانێکیان ئەوەیە کە ئەڵێ پشیلەی سەرجادەیە هەڵم گرتۆتەوە لەبەرخوا هەڵم گرتۆتەوە بینیومە وایە ناتوانم ویژدانم قبوڵی نەکردووە، ئێمەش وەکو وەکو پزیشکی ڤێتەرنەری ئێمە لە ڕێگەی کلینیکی خۆمانەوە بێ هاوڕێکانیشم بە هەمان شێوە دائیمەن هەوڵەیەن کە هاوکاریان بکەن کە تەشجیع بن بتوانن زیاتر هاوکار بن بۆ نمونە کەسەکە شوێنی نییە چەند ئوتێلێک هەیە لە سلێمانیە کە بە بڕە پارەیەکی زۆر کەم تەنان پشیلەکە ئەهێڵێتەوە و چارەسەریەکە دوایی ئەتوانێ ئەو کەسە بێتەوە بیباتەوە و لە شوێنی خۆی دایبنێتەوە کە چاک زۆر باشە دکتۆر لاڤین وەکو کۆتا پرسیاری من ئێستا لە وەرزی گەرماین ئەو پشیلانەی ئەمڕۆ ڕۆژی جیهانی پشیلەیە ئێمە زۆر قسەمان لەسەر پشیلە ماڵیەکان کرد کە لە ماڵەکانان ئەی ئەو پشیلانەی کە لەسەر شەقامەکانن لەم وەرزەیا پێویستەکا چۆن خزمەت بکرێن چۆن بزانین پشیلەیەک کە گەرمایەتی پشیلەیەک کە دۆخی تەندروستی باش نییە چ جۆرە خزمەتێک هەیە کە ئێمە بیکەین بۆ پشیلانی سەر شەقام؟ من نا خەڵکی تر چونکە من نایەوێت بخۆم. دانانی ئاو گرنگترین خاڵە دەی تەنانەت تۆش کە بۆ پشیلەشت خۆش ناوێت یان لێی ئەترسیت ئەتوانی لە بەردەم ماڵەکەتانە بێ لە شوێنێکی دوورتر ئاوی بۆ دابین کەی وەلو پشیلە خۆی ئاو کەمە خواتەوە بەس تەنها ئەوەیە لە شوێنەکە لە شوێنێکی سێبەرە ئاوی لەلا بێت ئەمە گرنگترین خاڵە دووەم شتیان ئەوەیە کە سەریان لێ نەشێوێنین لەبەرئەوەی ئەم پشیلانەی دەرەوە خۆیان ئەزانن کە بچنە کوێوە، کوێ فێنکە بۆیان؟ ئەچێتە بەر سێبەرێک پاڵەکەوێ، ئەچێتە ژێر سەیارەیەکەوە پاڵەکەوێت، ئەچێتە شوێنێکی فێنکاییەوە. کاتێک کە من یەم بۆنموونە ئەیبینم و بە زۆر جاری وایە ئەمەوێ خواردن یا ئاوی بەمێ، پشیلەکە بەس سێبەر و فێنکاییەکەی ئەوێت و ئەتوانێ خۆی بژێنێت، پێویست ناکا کە هەڵیسێنێت و زیاتر گەرمای کەی و هەنێ کاتێک کە پشیلە نەخۆشە بێت ناتوانێت ئەم ئەم بڕیارە بات شوێنەکەی بە باشی شوێنێکی باش هەڵببژێرێت ئەگەر پشیلەیەکت بینی لەبەر هەتاوە وەزعی باش نییە ئەتوانی هاوکاری بکەی ئەتوانی بۆ نموونە شوێنەکەی بجوڵێنیت هانی بەی کە بچێتە شوێنێکی سێبەرەوە و خاڵێکی تر ئەوەیە هەنێ کات پشیلە ئەچێتە بۆ نموونە هەورەبانی ماڵانەوە یا ئەچێتە کۆمەڵێک شوێنەوە ئەگەر درگاکەی لێ دابخرێ و شوێنەکە گەرم بێت ئەمە زیانێکی زۆر ئەگەیەنێ بە پشیلەکە بۆیە باشترە کە دڵنیا بیتەوە پێش ئەوەی درگای سەربان یا ئەو شوێنانە ژوور مەخزەن کە هەتە بە باشی درگاکەی دابخەی و یەک خاڵی تر هەیە ئێستا کە مانگی هەشتە و کاتی گەرماشە بۆیە ئەو خاڵی هەورەبانەم باس کرد پشیلە زۆربەی زۆری بەچکەیە بێ مێیەکان ئەم بەچکانە لە ژوورەوە ئەکات بۆ شوێنێکی پارێزراوە گەڕێت دەستکاری بەچکەکانی مەکە، دڵنیا بەرەوە کە شوێ ئەو بۆ نمونە تۆ شەوێک پەنجەرە و بیر چووە پەنجەرەکە دابخەی دڵنیا بەرەوە کە بەچکە پشیلەی لێ نییە دایکە پشیلەی لێ نییە پێشەوەی کە درگاکە دابخەیت و قفڵی کەی ئەگەر لێی بوو پێویست ناکە پێویست ناکە یعنی لێکیان جیاکەیتەوە پێویست ناکە دەستکاری بەچکەکان بکەیت چونکە دایکەکە دوایی کە. بۆنی مرۆڤی لێ هاو ناچێتەوە بەلای بەچکەکانەوە بەچکەکان سەرگەردان ئەبن و ئەمرن. خۆی بڕواش بکە لانە هیچ ئازارێکت نایە ئەگەر تو هیچ ئازارێکت وەڵا نەبێ من چکە. چونکە بە مناڵی شتێکم بەسەر هاتووە دڵنیام هەرچەنە ئێستا لە چاو پێشترا زۆر باشترم یانی هەوڵی تەواوی خۆم ماوە کە تۆزە کۆنترۆڵی ترسەکانم بکەم بەڵام ئەوە نیە 100% نەترسم بەس لە بە مناڵی هەنێ شتم لێ بەسەر هاتووە بۆیە ئەو ترسەم هەر لەگەڵا زۆر تەبیعیە یانی مرۆڤ ئاساییە هەر کەسە و فۆبیای بە شتێک هەیە تەبیعیە یانی بۆ نموونە ناکرێت تۆ ڕقت لە پشیلە نیە بەس لێی ئەترسیت. ڕاستە وایە دەستت خۆش بێت. دەسەکانت خۆش بێت زۆر زۆر سپاس بە هیوای ئەوەی کە هەموومان بە ویژدانەوە مامەڵە لەگەڵ ئاژەڵەکان بکەین چونکە ئەم زەویە بەس ئی مرۆڤ نیە ئی هەموو زیندەوەرەکانە یانی سەوزاییە ئی ئاژەڵەکانە ئێمەش بتوانین ڕێزیان بگرین بۆ ئەو هاسەنگە ژینگەییە ڕابگرین دووبارە سپاس بۆ تۆ.